بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزان خۆشەویستان بەخێر بێنەوە بۆ ئەڵقەیەکی نوێی پۆدکاستی بارس لەم ئەڵقەیەدا باسی پەروەردە دەکەین لە ناو پەروەردەشدا باسی دوو کەسایەتی دوو کارەکتەری گرنگی پەروەردەی دەکەین کە ئەویش دایکان و باوکانە دەمانەوێت بزانین ڕۆڵی دایک و باوک لە پەروەردەکردندا چییە؟ پەروەردە لە نێوان خۆشەویستی و ڕقدا، لە نێوان گرنگیپێدان و نازپێداندا، لە نێوان نەوەی کۆن و ئێستادا چۆنە؟ هەموو ئەم بابەتانە، ئەم بابەتە گرنگە پەروەردەییانە لەگەڵ مامۆستایەکی بەڕێز و سەنگین و سەلار شەنوکەو دەکەین کە ساڵانێکی زۆرە لەسەر شاشەکان، لە بەردەمی مایکی ڕادیۆکاندا، لە ناوەندەکانی خوێندندا خەریکی خزمەتکردن و هۆشیارکردنەوەی کۆمەڵگەیە، کە ئەویش زۆر بەڕێز مامۆستا یوسف عوسمانە. مامۆستا گیان زۆر زۆر بەخێر بێی بۆ ئەم ئەڵقەی پۆدکاستی بارس. شادومانم کە لەگەڵ ئەو ستافە جوانە گفتوگۆ دەکەین، لەگەڵ ئەو ستافە جوانە شتێک پێشکەشی ئەو بینەران و میللەتی خۆمانی دەکەین، وەکو ئەرکی سەرشانی هەموومانە. من زۆر زۆر سوپاس بۆ ئێوە. بەڕاستی وتەکانتان گوڵبارانیان کردم، دەستان خۆش بێت. ئەو باوەشە گەرمەی ئێوە لەو ڕۆژە ساردە گەرمی کردمەوە، هەرگیز لە بیری ناکەم. دەستان خۆش. زۆر زۆر سوپاس بۆ بەخێر بێی مامۆستا گیان. جەنابت شایەنی هەموو شتێکی بەبێ موجامەلە. تەندروستی چۆنە ئێستا مامۆستا گیان؟ هەموو شتێک باشە؟ زۆر زۆر باشە لە خوا بەزیاد بێ. بە بینینی ئێوە هەموو شتێک باش بوو. ئێستا بە چی خەریکی؟ ئەوە دەزانم لە زانکۆ دەرس ئەڵێیتەوە و زیاتر خەریکی چیت؟ هەر نووسین، خەریکی خەریکی نووسین. کتێبێکمان تەواو بوو، ژینگەی خاوەن پێداویستی تایبەت، ئەمە دەرچوو، بەس مایە وەک ئەڵێن خوێندنەوەی بۆ بکرێت لە سیمینارێک، لە کۆڕێک، لە شتێکی ترا. ئەوی تریش زیرەکی دەستکرد و ئایندەی پەروەردە بەرەو کوێ؟ بەرەو کوێ؟ ئێمە هەموومان نیگەرانیەکمان هەیە لە زیرەکی دەستکرد کە شوێنی مامۆستا و دایک و باوک و ئەو شتانە بگرێتەوە، بە تایبەتی شوێنی دایک و باوک بگرێتەوە. هەرچەندە بۆچوونێکی تریش هەیە کە زیرەکی دەستکرد شوێنی باوک و دایک دەگرێتەوە، ئێستا گرتوویەتیەوە، چونکە مناڵ ئەوەندەی کە هۆگری ئایپات و با بڵێن مۆبایلەکەیەتی هۆگری دایک و باوکی نییە، ئەوەنەی لەگەڵ ئایپات و مۆبایلەکەی دانیشێ و بە گوێی گرتەکانی تیکتۆک و ڕیلیز و ئەو شتانە دەکا بە گوێی دایک و باوکی ناکات کە ئەوە بۆتەوە جێگرەوە ئەزا بەتەماین ئەو شتانە بنووسین خەریکی نووسینی ئەو کتێبین تر خۆشت دەزانێ ئەبێ تۆزێک لە سەرچاوە شتی وا ئەبێ حەساس بین بیکوردێنین لەگەڵ ژینگەی ئێمەدا بگونجێت. چەند ڕۆژێکی تریش دەچینە ناو مانگی پیرۆزی ڕەمەزانەوە ئامادەی ئیشەڵا مامۆستا؟ بەتاکید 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 خۆمانی بۆ ئامادە کردووە ئەزین چۆنە لای ئێمە لە ڕووی سایکۆلۆجیەوە هەر چوار وەرزەکە تەقسێکی جوانی هەیە لای کوردەواری و ڕەمەزانیش هەر تەقسێکی جوانی هەیە یانی شار ئەوەیەکی تر بە خۆیەوە دەبینێت. من ڕەمەزان وەکو دیاردەیەکی کۆمەڵایەتی زۆر جوان سەیری دەکەم. یانی کۆمەڵایەتی، ڕوحی، ڕەنگە خێزانی. بە درێژایی ساڵەکە خێزانێک نەتوانێت لەسەر سفرەیەک کۆ بێتەوە. ڕەمەزان ڕەمەزان لە ڕەمەزانا کۆ بێتەوە، ژەمێک پێکەوە کۆ گفتوگۆ بوون، کەن، قسە گفتوگۆ کەن لانی کەم شتێک کۆیان ئەکاتەوە. بۆیە بە تاکید. ڕەمەزان مانگێکی جوانە بەڕاستی جا هەر دروشمێکش هەیە ئەڵێ ڕەمەزان کۆمان دەکاتەوە. کۆمان دەکاتەوە. ئەوە دروشمی خێزانە. ئیلا لە ڕەمەزانا هەمووی دێتەوە ماڵێ شار چۆلە بێ هەمووی بێکەوە بێکەوە نان ئەخوا ئەمە باشترین کۆبوونەوەی خێزانە لە ڕووی دەروونیشەوە دایمەن ئێمە دایمەن 24 کاتژمێر دوو جار پێویستمان بە کۆبوونەوەی خێزانی بۆی لەگەڵ یەکترا گفتوگۆ بکەین بەڵام بەداخەوە ئەو شتە وا خەریکە کۆتایی دێت. زۆر باشە مامۆستا گیان من دەمەوێ لەم باسە لەگەڵ جەنابتا زۆر تەرکیز لەسەر دوو کەسایەتی گرنگی خێزان بکەینەوە کە ئەویش دایک و باوکە. ڕەنگە لە بواری دیکەدا باسی منداڵ بکرێت کە منداڵ چۆنە و چۆن نییە، ئایا منداڵ ئەم سەردەمە جیاوازە لەگەڵ سەردەمی پێشووە، ئەم جیلە فەرقی هەیە، پەروەردەکە گۆڕاوە، بەڵام باوەڕی من وایە تا ڕادەیەک دواجار منداڵیش دەرهاویشتەی ئەو پەروەردەیە کە گەورەکان دەیکەن. بۆیە دەمەوێت تەرکیز لەسەر ئەم دوو عونسوڕە ئەساسیەی خێزان بکەمەوە. بەر لە هەموو شتێ با پرسیارەکەم تۆزێک گشتی بێ. قسەیەکی باو هەیە دەڵێن پەروەردەی سەردەمی زوو لەگەڵ ئێستا جیاوازی زۆرە. بەڵێ. بە دیدی جەنابت وەکو دەروونناسێک، وەکو پەروەردەکارێک ئەم جیاوازیە چییە؟ بەڵێ. ئێمە گەر باسی دایک و باوک بکەین وەکو بەشی یەکەمی پرسیارەکەت، دایک و باوک لە مەفهومی ئێمەدا چییە؟ یانی ئەو دوو ئەو دوو ڕەگەزە ئەو دوو مرۆڤەن کە بێکەوە هاوسەرگیری دەکەن. کاتێک کە هاوسەرگیری دەکەن هیچ مانایەکی دایک و باوک نازانن ئەمانە. زۆر جار هەیە هەموو کەسێک هەموو کائینێک لە ڕووی سایکۆلۆجیەوە ئەتوانێ هاوسەرگیری بکا. باش. بەڵام هەموو هاوسەرگیرێک هەموو کەسێک ناتوانێت دایک بێ و باوک بێ. دایکایەتی و باوکایەتی قورس نییە بەڵام بەرپسیاریەتیە بەرپسیاریەتیە تۆ بەرپسیاریەتێکت لەسەر شانە چۆن ئەو مناڵە دەگەیەنیت کەواتە کەسانێک هەن لە کۆمەڵگای ئێمەدا هاوسەرگیریان کردووە چەند ساڵێکە هاوسەرگیریان کردووە خێزانێکن بێکەوەن سەرکەوتوو بوون لە خێزانداریەتی، لە هاوسەرگیریەتی سەرکەوتوو بوون، بەڵام لە دایک و باوکایەتی نەیانتوانیوە سەرکەوتوو بن. کاتێک کە دایک و باوک دێتە لای تۆ، دێتە لای من، ئەڵێ من نازانم مناڵەکەم بە کێ بە کێ چووە، بۆچی مناڵەکەم ئەو ڕەفتارەی هەیە، کەواتە لەوە تێبگە هەڵەکە لە چدایە، هەڵەکە لە پرۆسەی دایکایەتی و باوکایەتی باوکاتیدایە. کەواتە ئەتوانین بڵێین پەروەردەکەی دایک و باوک هونەرە، دایک و باوکەکە لەم هونەرە نازانن؟ بە تاکید پەروەردە چییە؟ پەروەردە ئامادەکردنی تاکە بۆ ئایندە. باش. تۆ کەسێک ئامادە دەکەی بە هەموو لایەنەوە، لایەنی ئەخلاقی، لایەنی عەقڵی، لایەنی دەروونی، لایەنی با بڵێن زانستی، لایەنی زانستی، لایەنی ڕەفتاری، کەسێک ئامادە دەکەی بۆ ئایندەدا، کەسێکی باش، کەسێکی چاک ئامادە دەکەی، کێ ئامادە دەکات؟ خزمەت بە خۆی و کۆمەڵگە بگەیەنێت. بەڵێ. ئێمە ئەوەمان بیستووە، دایک و پەروەردە پێش لە دایک بوون دەست پێ دەکا واتە کاتێک کە تۆ دەتەوێ مناڵت ببێ ببیت بە باوک ئەبێ ئامادەکاری باوکایەتی خۆت بکەی کاتێک دەتەوێ ببی بە دایک ئەبێ ئامادەکاری دایکایەتی خۆت بکەی بزانی دایکایەتی چ ئەرکێکە باوکایەتی چ ئەرکێکە. ئەم قسەی کە دەوترێت پەروەردە بەر لە لە دایک بوون دەست پێ دەکات یانی خەڵک باوەڕی وایە کە ئەم منداڵە لە سکی دایکیایەتی لەوێوە پەروەردە دەست پێ دەکات یاخود دیوەکەی دیکەیە کە دەڵێین ئامادەکاری دایک و باوکە بۆ پڕۆسەی پەروەردە. کاتێک کە تۆ دەتەوێ ببی بە مامۆستا ئەبێ شیاندن بکرێی ئەبێ تەهیە بکرێت خولێک ببینی ببی بە مامۆستا کاتێک کە دەتەوێ ببی بە سایەق ئەبێ ڕاهێنان بکەی هەتا ببی بە شوفێرێکی سەرکەوتوو. ئێمەش ئەڵێین پەروەردە پێش لە دایک بوون دەست پێ دەکا بەو مانای ئەوەیە کاتێک کە تۆ دەتەوێ ببی بە دایک مناڵتان بێ بڕیارتان داوە لەگەڵ خێزانەکەتانە مناڵتان بێ ئەبێ تۆ لە ماهیەتی و بەرپسیاریەتی و ئەرکەکانی دایک و باوک تێبگەی دایکایەتی چییە کاتێک کە ئەو مناڵە لە دایکەبێ چ لە ژیانی من دەگۆڕێ چ لە ژیانی ئەو دەگۆڕم. کاتێ ئەو مناڵە دێتە بوون چۆن بتوانم خۆمی بۆ ئامادە کەم و پەروەردەیەکی باشی بکەم. ئێمە پێمان وابێ دایک و باوکانی ئێمە کاتێ کە ئەیانەوێ منداڵیان بێت لە لایەنی مادی خۆیان ئامادە دەکەن. جل و بەرگ دەکڕن، لەیلوک و لانک و ئەو شتانە دەکڕن، ژووری بۆ دادەنێن، ئەوەی بۆ دادەنێن چییە؟ وەڵا مناڵمان دەبێت. خۆ ئەمەش پێداویستییە، باشە. ئەم پێداویستییە مادیانە بە هەر شێوازێک هەبێ ئەتوانی لە هەموو کاتێکا بە دەستی بێنی. بەڵام کاتێک کە مناڵێک لە دایکەبێ، دایک نەزانێ چەند جۆرە گریان هەیە و مناڵ بۆچی دەگریێ و مناڵ بۆچی هاوار دەکا، مناڵەکە پێداویستی بە چییە، چ کاتێ شیری پێ دەدەیت و چۆن شیری پێ دەدەیت و بە چ شێوازێک دەیگری و باوک لە چ شیرپێدانێک بەشدارە لەگە مناڵەکەی، مناڵێکی ئارام دروست نابێت. مناڵێکی ڕۆشە تێگەیشتوو بە مانای ئەوە کە موستەقر بێت لە ڕەفتارەکانەوە دروست نابێت. ئەم مناڵە تۆ لە مناڵیەوە لێی تێنەگەی، لێی تێنەگەی، کە گەورەش بوو لێی تێناگەی. مناڵ هەست بە هەموو شتێک دەکات، بەڵام زمانی گفتوگۆی نییە. ئەم زمانە فێر نەبووە کە گفتوگۆ لەگەڵ بکا، بە دایکی، بە باوکی بڵێ من ئەو شتانەم پێویستە، ئەوە پێداویستییەکانی منە. ناچارە بێ بە جوولەی دەست، بە فەیسی دەموچاو، بە گریان دەیەوێ بە دایکی بڵێ. هەموو دایکانیش، هەموو دایکانیش، ئێمە ڕاپرسیمان کردووە، زۆربەی دایکان بە گریانی مناڵ تێکەچن. ئیزعاج ئەبن، هەرەسان ئەبن. بە تایبەتی باوکان، بێتاقەت ئەبن. زۆر جار هەیە گریانی منداڵ کاتێک کە باوکەکە دێتەوە، لەوانەیە بۆ خۆشی بێت. لەوانەیە بۆ ئەوە بێت بیەوێ هەڵی بگرێ، بیەوێ ماچی کە، بیەوێ لە باوەشی کە، بەڵام ئەو باوکە پێی هەرەسان نەبێت. کەواتە دایکایەتی و باوکایەتی بەرپسیارییەتێکە لە شانی هەمووماندایە. دەروونناسی دەڵێ ئەگەر تۆ لە تواناتدا نییە ئەو بەرپسیارێتی هەڵگری، مەهێڵە منداڵت بێت. مەهێڵە منداڵت بێت. بۆ ئەوەی بە تەواوەتی تۆ ئامادە بیت، ئامادە بیت بە تەواوەتی ئەو مافەی دایکایەتی و باوکایەتی کە مەوهیبەیەکی خوای گەورەیە بە هەموومانی بەخشیوە، کاتێک کە لە خۆت ڕادیت ئامادە بووی ئەو کاتە بڕیاری منداڵبوونەکە بدە. بەڵام زۆر جار دایکانمان بیستووە ئەڵێ من هەتا منداڵی سێیەمم نەبوو نەمزانی منداڵ پەروەردە بکەم و چۆن پەروەردەی کەم و چۆن ئەوەی بکەم منداڵی سێیەمم ئەرکی زۆر زۆر ئاسانترە لەوەی یەکەم. ئاخر ئەوەی سێیەم لێی تێگەیشتی. دەزانێ چی دەوێ و چی ناوێ بۆیە ئاسانترە بەڵام ئەوەی یەکەمت سەقەت کرد لێی تێنەگەیشتی نەتزانی چۆن بیشۆی چۆن شیری پێ بدەی چۆن پاکی کەیتەوە چۆن لە باوەشی کەی ئەمانە وای کرد کە ئەم مناڵە مناڵێکی سەقەت سەقەت بەو مانەیە نا کەسێکی توند و تیژ سەقەت بەو مانەیە نا کەسێکی بێکەلک سەقەت بەوەی شکستی خۆیە کەسێکی شەرمن دروستە. کەسێک ناتوانێت گۆڕانکاری بکات، ناتوانێت کۆنترۆڵی خۆی بکات، کەسێک کاتێک کە گەورە دەبێت لەگەڵ خۆیا قسە دەکات، لە جیهانێکی تایبەتە، کۆمەڵگا ناگۆڕێ. لەم قسانەی جەنابتەوە دەمەوێت بچمە پرسیارێکی تر، باشە مناڵێک لە خێزانێکا کە گەورە دەبێ، ئەم مناڵە توندوتیژ دەرەچێ، ئەم منداڵە شەرمن دەرەچێ، ئەم منداڵە منداڵێکە بڕوای بە خۆی و بە کەسایەتی خۆی نییە، منداڵێکە شەڕانگێزە، هۆکارەکەی دەگەڕێنیتەوە بۆ دایک و باوک؟ ئەڵێ هەر جارێک دایک و باوک جیاواز بوون لە یەکتر لە پەروەردە کردن لە ئارەستە کردن، چونکە پەروەردە ڕێنمایی کردنە، ئامۆژگاری نییە، ڕێنمایی کردنە. چۆن ئەو مناڵە ڕێنمایی دەکەی ئامادە دەکەی کە کارامەیی خۆبەڕێوەبردنی هەبێت. باش. بزانە یەک نوکتەی بۆی لە پەروەردەکە تێبگەین. کاتێک کە مناڵ ئەیەوێ میز بکا ئەچێتە تەوالێت. با خۆی قایشەکە و زنجیرەکە بکاتەوە و خۆی بچێ میز بکات و با تۆزێ پانتۆڵەکەشی تەڕ بێ. ئەمە فێرە بێ. ئەمە کارامەیی پەیدا دەکا. بەڵام کاتێک کە دایکی زنجیری بۆ دەکاتەوە، قایشی بۆ دەکاتەوە و لە تەکی ڕادەوەستێ، ئەمە هەرگیز متمانەی بە خۆی نابێ. متمانە لێرە دروست متمانە لێرە دروست نابێ. جا ئەڵێ هەر کاتێک دایک و باوک پێچەوانەی یەکتر بوون، باوکەکە توند بوو، دایکەکە نەرم بوو، نەرم بوو، ئەم مناڵە شە ئەم ئەم مناڵە مناڵێکی دووڕوو دەردەچێ، مناڵێکی فێڵباز دەردەچێ، مناڵێک دەرچێ ئیستغلالی دایک و باوک دەکا، لای باوک شتێک دەڵێ لای دایک شتێکی تر دەرێ دەڵێ. ئەڵێ هەر کاتێک دایک و باوک توند بوون لەسەر مناڵەکانیان، هەموو شتیان بەپێی کەتەلۆگ بوو. هەندێک دایک هەیە ئەچێتە ناو سایتەکان، سایتی ئەنتەرنێت، ئەڵێ ئەو سایتە وتیەتی ئەوها لە مناڵەکەت بکە، ئەوی تر وتیەتی ئەوها بکە، ئەوە بکە، هەم سەر لە خۆی تێکەدا، سەریش لە مناڵەکە تێکەدا. ئەوانەی زۆر توندن مەحافیزکارن، بە ملیم جولەی مناڵەکە حسابەکەن. بەس ئێمە شتێکی ئەمە تریشمان ئەم هەیە. مناڵانە شەرمن دەردەچن، زۆر شەرمن دەردەچن کە تۆ سەرکوتی مناڵ بکەی، ئازادی مناڵ پێ پێشێل کەی، ئازادی مناڵ نەیەڵی بە ئازادی خۆی هەڵس و کەوت بکات و بجولێتەوە یان قسە بکا یان هەڵپەڕێ یان جا شتێکی تر شتێکی بکا. تریشمان هەیە مامۆستا بەڵێ. گیان، باشە ئێمە دیوێکی ترمان هەیە دیوێکە کە زۆر خۆشەویستی دەدرێ بە منداڵ، دایک و باوکێکمان هەیە هەرچیەک منداڵەکەی بڵێ فڵان شت دەڵێن بەسەرچاو دڵی ناشکێنن ئایا بە ڕەئی تۆ ئەم هەموو خۆشەویستیەش لادان لە منداڵەکە دروست ناکا؟ دایمەن خۆشەویستی زۆر نازی زۆر مناڵ سەقەتەکە. خۆشەویستی و ناز فەرقی هەیە؟ بەڵێ. باشە. خۆشەویستی زۆر بۆ مناڵ جیاوازە لە گرنگیدان بە منداڵ و جیاوازیشە لە ناز پێدانی منداڵ. ناز پێدان وەکو ڤایرۆسە، چۆن تۆ لاپتۆپێکت هەیە ڤایرۆس لێی دەدا هەموو بەرنامەکانت هەڵدەوەشێتەوە ئەو مناڵەش هەمووی هەڵدەوەشێتەوە. ناز پێدانی منداڵ، منداڵێکی ترسنۆک دەردەچێ، مناڵێکی ئیهمال دەردەچێ، مناڵێکە کە ئیعتیماد لەسەر خۆی ناکا، دایمەن ئیعتیماد لەسەر کەسی گەورە دەکات، دەچێتە زانکۆ نازانێ بڕیار بدا، ناتوانێ بڕیار بدا، چونکە بڕیار زۆر زۆر زەرورە مناڵەکەی خۆت فێرە بڕیار کەی. ئەمە دەخۆی یان ئەمە دەخۆی ئەم ڕەنگە لەبەرەکەی یان ئەم ڕەنگە خۆی بڕیاردا زۆر زۆر ئەساسە ئێمە فێرە بڕیاری ناکەین ناز پێدانی منداڵ ئەوەیە تۆ بە ناڕاستەوخۆ بە مناڵەکە تەڵی تۆ هیچ نی ناتوانانی بیرکەیتەوە ناتوانانی بڕیارکای من لە جیاتی تۆ بڕیار بە نمونە توانین پێ بڵێ ناز پێدان چۆنە؟ ناز پێدان ئەوەیە کە تۆ مناڵەکەت تەمەنی حەو ساڵە دایک ئەیباتە حەمام و ئەیشوە. ئەڵێ نەوەک ئاوەکە گەرم بێ یان شتە. تەمەنی حەوت ساڵە پارووی بۆ ئەکا. پارووی بۆ ئەکا و پارووی ئەیخاتە ناو دەمی ئەڵێ با ماندوو نەبێ. تەمەنی حەوت ساڵە ئەو جلەکانی ئەگۆڕێ و قۆپچەکانی بۆ دائەخا و قەیتانی پێڵاوەکەی دوور لە ڕوو قەیم ئەکاتەوە و جانتای بۆ دائەنێتەوە یان لە مەکتەب دێتەوە پۆلی سێی بنەڕەتییە ئەوە چێ جانتاکەی دادەنێ و قەڵەم و قاقەز و کتابەکانی بۆ کۆ ئەکاتەوە و گۆریەی کۆ ئەکاتەوە و شتانە کۆ ئەکاتەوە تۆ هیچ دەور نەدەیتە منداڵ هیچ دەوری نەدەیتێ هەموو ئیشەکان لە جیاتی مناڵ بکەی یعنی وەکو ئەو سێبەری مناڵەکە بیت ئەمە ناس پێدانی منداڵە ئەمە ناس پێدانی منداڵە ناس پێدانی منداڵ ئەوەیە کاتی خۆی بزانە یەک شت بۆ چکە ئەو پرسیارەی تۆ هێشتان ماوە پەروەردەی ڕابردوو لەگەی ئێستا کاتی خۆی من و تۆ و کەسانی تر کە لە شوێنێک بەردەبووینەوە لە قادرمە بەردەبووینەوە دایکمان چی پێ دەوت دەیگوت هەستا خوێت ڕێشت هەستەوە خوێت ڕێشت لە شوێنی خۆی نەدەجولا دایکمان هەستە کە گەورە بووی لە بیرتە چێ. یا پێیان وتین ئارێ کاشیەکەو شکاند. ئا هەستە ئەگەر گەورە بووی لە بیرتە چێ دەی هیچ نییە ناچارە بۆ ئەو کەسە هەڵەستاوە نەئەگریا خۆی دادەترکاند ئێستا ئەگەر بەرە بێتەوە دە کەس غار دەدا لە باوەشێکا خۆی بە قوربان ئەکا یانی هیچ نەبووە ها مناڵەکە هەر لەو هەموو ئەوەی دایک و باوکەکە ئەترسێ ئەترسێ ئەمە یەکەکە لە خاڵەکان تۆ نەهێڵی مناڵەکەت بچێتە لای سەلاجە بڵێ من بۆت دێنم نەچێ ئاو بخواتەوە ئەڵێ نەوەک بەرداغەکە بشچێ نەهێڵی ئەو شتە بکە نەوەک بەر بێتەوە ئەمە ناز پێدانی منداڵە ئەیترسێنی لە هەموو شتێکە ئەمە ناز پێدانی منداڵە واتە مناڵێکی شکست خواردوو لە ئایندەدا دەردەچێت کە هیچ متمانەی بەخۆی نیە و باوەڕیشی بەخۆی نیە خۆشەویستی ئەوەیە خۆشەویستی ئەوەیە تۆ ئەو مناڵەت یانی بۆنی کەی لە باوەشی کەی و هەروە هەست بە بوونی منداڵێتی خۆی بکە یاری لەگەڵدا بکەی یاری لەگەڵدا بکەی کاتی بۆ دانێی ئەمە خۆشەویستی بۆ مناڵە لە مناڵێکیان پرسی وتیان چ کاتێ باپیرەت خۆشەوێ وتی ئەو کاتەی یاریم لەگەڵدا دەکا نەک دیاریم بۆ دێنێ یاری کردن لەگەڵ منداڵ هەموو دایک و باوکێک ڕۆژانە هەتا مناڵی یا تەمەن دە ساڵ 11 ساڵ ئەبێ ڕۆژانە دوو کاتژمێریان بۆ تەرخان کە یاری لەگەڵدا بکە جا هەر یاریەک کە مناڵ پێی خۆشە بەس ئەمە مامۆستا گیان خۆشەویستیە. خۆشەویستی زیاد لە حەد باو بە بڕوای تۆ ئەبێتە ناس ناپەڕێتەوە بۆ ئەبێتە ناس ئەبێتە ناس تەتەڕوف مەسەلەن کردن لە تۆ خۆشەویستی لە باتی سەعاتێ هەموو ژیانت هەموو ژیانت بکەی بەو منداڵە منداڵ لە دووی شەوا داوای شتی کرد لە یەکی شەوا داوای نا شتی نا کرد بڕۆی بۆی جێبەجێ بکەی داوای فڵانی کرد یەکسەر بوو بە ڕەئی تۆ ئا ئەمە کارەسات دروست ناکات چونکە ژی دنیا ژیان و مردنە. خۆی خۆی ئەزانی چۆنە ئێمە ئەگەر بە پێی زانستی قسە بکەین مناڵ خۆشەویستە ئێمە هیچ شتێکمان لە چاو نییە بۆ مناڵەکانی خۆمانەوە بەڵام یەک دان نمونە هەیە گەر بۆتی باسکەم لەسەر ئەو ئەو داوا جێبەجێکردنی داواکاری دایک و باوک ئێمە قاعیدەیەکمان هەیە ئەڵێ ئەگەر مناڵ پێنج داواکاری هەبوو سێی بۆ جێبەجێ بکە دوانی بۆ جێبەجێ مەکە پێی بڵێ نا کە ناڕەوایەتیە لە دوانزەی شەو داوای خواردن دەکا یان لە دوازدەی شەو داوای خواردنێک دەکا بێ بیبەیتە دەرەوە پیاسەیەک دەکا پیاسەیەک دەکا حەزی لە ئایسکریمە نا نا ئەڵێ ئەڵێ بۆی جێبەجێ مەکە ئەڵێ بۆی ئەو مناڵە فێرە نابیت باشترین کارامەیی لای ئێمە لە پەروەردەی منداڵ وشەی نا'ە وشەی نا بۆ چۆن؟ ئەڵێ کاتێک کە تۆ دایکێک شیر ئەدات بە مناڵەکەی بزانە مناڵەکەی چەند کچکەیە کاتێک کە شیری پێ ئەدا ئەڵێ کاتێک کە مناڵەکە دەمی لا ئەدا مەمکی داکی ناگرێ و دەمی لا ئەدا ڕەفز دەکاتەوە ئەڵێ نابێ دایکەکە بە زۆر بیداتێ دیسان دەمی لادا ئەڵێ ئەمە کارامەیی ڕەفزکردنەوەیە قبوڵ ناکە بە زۆر شیری پێ بدەی بەیانی بەیانی ئەم مناڵە کاتێک کە گەورە ئەبێ ئەچێتە دەرەوە لەگە برادەرەکان فێرە بێ پێڵێ وەرە با بچین جغارەیە بخۆین ئەڵێ نا نایخۆم جغارە خراپە پێڵێ وەرە با بچین ئەمە بکەین ئەڵێ نایکەم لە برادەرەکانیشی فێری نابێت هەر ئەمەش ئەچێتە قوتابخانە توانای توانای پرسیارکردنی هەیە، توانای وەڵامدانەوەی هەیە، توانای چاڵاکیکردنی هەیە، activity هەیە. بۆ؟ فەرقی من و تۆ چییە؟ من و تۆ لە یەک کۆمەڵگا پەروەردە بووین، لە یەک ژینگە پەروەردە بووین، یەک زمانین، یەک نەتەوەین. تۆ لە من چالاکتری، چالاکی کۆمەڵایەتیت هەیە، شتیت هەیە و ئەکتیڤتری، بەڵام من چالاکیم نییە. ئەمە دەگەرێتەوە سەر ئەو پەروەردەی ماڵێ کە هەموو شتێکیان بەم گوتووە بەڵێ، بەس بە تۆیان گوتووە نا، بۆیە تۆش ئەڵێی نا، بۆ گۆڕانکاری خۆت و کۆمەڵگا. ئەو نایە فێری ئەوەت ناکات تەمەڕود. هەندێک کەس پێیان وابوو فێری تەمەڕودی دەکا ئەو نا ئەچێ لە دەرەوە شتی خەراپ دەکا نا ئەم نایە ئەبێ لە کاتی خۆیا بگوترێ لە سەردەمی منداڵیەوە ئەم نایە گۆڕانکاری لە تۆ دروست دەکا گۆڕانکاری لە ڕەفتارت دروست دەکا زیاتر بوێرت دەکا زیاتر ئازاد دەکا زیاتر وا لێ دەکا کە چۆن متمانە بە خۆت بکەی خۆت ئەو نایە پەیدا بکەی. جوانە مامۆستا گیان ئێمە باسی خۆشەویستیمان کرد باسی نازمان کرد بەڵام ئێمە جۆرە منداڵێکمان هەیە لە ناو ڕقدا گەورە دەبێ لە نێوان بەرداشی دایک و باوکا گەورە دەبێ لە نێوان جنێوی دایک و باوکدا پەروەردە دەبێ ئەم ماڵە هیچ خۆشەویستی تێدا نییە ئەم ماڵە هیچ ڕێزی تێدا نییە باشە باشە داهاتووی پەروەردەی ئەم منداڵە لە ناو ئەم ڕقە زۆرەدا بەرەو کوێ دەڕوا؟ پرسیارێکی زۆر جوانە. ئێمە دایمەن شتێکمان هەیە ئەڵێن دایک و باوکێکی سەرکەوتوو مناڵێکی سەرکەوتوو. باش. دایک و باوکێکی شەڕانگێز و نەگونجاو لەگەڵ یەکتر مناڵێکی شەڕانگێز و نەگونجاو لەگەڵ خوشک و برایەکانی و لەگەڵ کۆمەڵگایە. ئێمە بەر لەوەی هاوسەرگیری بکەین شتێک هەیە لە کۆمەڵگای کوردی لە هەڵبژاردن سەقەتین. هەڵبژاردنی هاوسەر؟ هاوسەر. باشە. هاوسەرگیریەکەین. هاوسەرگیریەکەین شتەکەین بەڵام هەڵبژاردنمان زۆر جار هەیە سەقەتە. پێوەرەکانمان. پێوەری هەڵبژاردن کێ هەڵەبژێری بیکەی بە هاوسەری خۆت، کێ هەڵەبژێری بیکەی بە دایکی منداڵەکانت یان بە باوکی منداڵەکانت یان بیکەی بە هاوژینی خۆت. جا ئەو خۆشەویستی کردووە و فەقیرە توش بووە. ئەڵێ بەتاکەی بەتاکەی ئەو خۆشەویستیە کە تۆ باسی دەکەی ئاچکە ئەو خۆشەویستیە جیاوازە زۆر جارێ خەڵکانێک کەن لە دەرەوەی هاوسەرگیریش خۆشەویستی دەکەن کەواتە هەموو کاتێ دەتوانێت خۆشەویستی بکەی بەڵام دەتوانێت یەک کەس هەڵبژێری بیکەی بە هاوژینی خۆت دایکایەتی خۆت دایکی مناڵەکانت بەڵام تۆ دەکرێت سێ چار کەسیشت خۆش بوێ ئێستا زۆر کەسمان هەیە ببورە ئەو قسەیەکەم هاوسەرگیریشی کردو و خۆشەویستیشی هەیە دەکرێت لە هەموو کاتێکا خۆشەویستی بکەی. ئەمە شتێکی خراپە بێگومان. بە تاکید ئەوە باسێکی ترە. ئەمە دیوێکی ئەوە باسی تێکی باسێکی ترە کە ئەو خەڵکانە بۆچی لە دەرەوەی خێزان عاشقن. باشە. ئەمە مەقالەیەکی زۆر وەختی خۆی لەسەرم نووسی هەرایەکی زۆری ناوە. ئەو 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 کەسانەی لە دەرەوەی خێزان جا ئەوە عاشقن. با بیخەینە ئەو لاوە. بیخەینە ئەو لاوە. ئەوە بیخەینە ئەو لاوە. ئەم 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 هەڵبژاردنە زۆر جار ئێمە نازانین بە مەنتق بیر کەینەوە چی هەڵبژێرین. یان ئەوە هەڵبژێرین ئەڵێن کوڕێکی زۆر زۆر باشە وەڵا دایک و باوکی زۆر باشن ئەمن لەگەڵی بووم کەسێکی زۆر ڕێک و پێک و چاکە بەڵام ناخی ئەو ئینسانە ڕەنگە ئەو کەسە کەسێک بێت عەسەبی بێت کەسێک بێ ڕەزیل بێت کەسێک بێت نەگونجێ لەگەڵت هەندێک سیفاتی ناوەی لاشعوری ئینسان ئاشکرا نابێت ئیلا بە باشە موعاشەرەکردن مامۆستا نەبێت. خۆ هەموو شتێک ئەڵێ لە چاوەوە دەست پێ دەکا بەڵێ. وانیە هەموو شتێک لە زاهیریەوە دەست پێ دەکا بەڵێ. خۆ من ناخی ئەو ئینسانە نابینم شکڵەکەیم بینیوە جوانە وە زاهیریەن خۆی بەڵێ. پیشانی مەسەلە ماڵەوە داوە کە کەسێکی باشە بەڵێ. دواتر چ پیاوەکە چ ژنەکە کە دێتە ماڵەوە دەردی کابرا وتی ئەبێ بە هەژدی هایەکی هەژدی حەوت هەیەک. ئێ ئێ من تاوانم چیە چاو لەمە؟ چاو هەموو شتە ئێمە جوانەکان ئەبینێ. مەبەستم چی بوو لەم پرسیارە پێوەرەکان چۆن دەستنیشان بکەین؟ بەڵێ بە تاکید. تۆ باسی چاوت کرد، لە دەروونناسییە چاو دوو ئەرکی هەیە، باشە. تەماشاکردن و بینین. بینین و تەماشاکردن. جیاوازیان چییە ئەم دوو شتە؟ من تەماشا ئەکەم ئەمە جوانە، ئەمە ناشیرنە، ئەمە شتی ترە. بەڵام بینین بە چاوی بینین تەماشای تۆ دەکەم، تۆ دەخوێنمەوە تۆ چ کەسێکی، توڕەی، کەسێکی ماندووی، هەڵسەنگاندن کەسێکی بۆ دەکەی. هیلەکی لە ڕێگای بینینەوە. باش. لە ڕێگای بینینەوە هەست دەکەم تۆ خێزانداری، تێرخەو بووی، برسی، لە ڕێگای بینینەوە شتەکانی دیوی دیوەکەی تر ئەخوێنمەوە ئەخوێنمەوە بەڵام سەیرکردن هەمومان سەیری هەموو شتەکانی دەوروبەرمان ئەکەین هەر ئەوەشە تۆ چوار ساڵ لە کولیە لەگەڵ کچێکا خۆشەویستیت کردووە ئەگەر بە چوار ساڵ شارەزای هەڵسوکەوت و ڕەفتاری نەبێت چونکە هەندێک شت هەیە لە گفتوگۆیا دیارە لە جولەی دەستا دیارە، لە نەمەتی بیرکردنەوەی دیارە کاتێک کە بیر دەکاتەوە و ئاستی بیرکردنەوە و تێگەیشتنی تەحلیلی فکرەکانی دەکەی، تەحلیلی بیرەکانی دەکەی، لە ڕاستگۆیی دیارە. شتێک تاکە شت لە خۆشەویستییا گەورەترە ئەویش ڕاستگۆییە. ئەویش ڕاستگۆییە. تاکە شت لە خۆشەویستی گەورە بێت ڕاستگۆییە. کەواتە ئەو شتانە تۆ ئەبێ هەڵیسەنگێنی. ئەی بۆچی پێکەوە بوون؟ ئەی ناڵێن فەترەی ناسین یەکتر ناسین؟ ئەمە فەترەی یەکتر ناسینە خۆ تۆ هەویەی بۆ دەرناکەی بڵێی کچی کێیە و کوڕی کێیە و موالیدی چەندە و گەڕەکی کێیە. بەس قسەی ڕۆمانسی بۆ کردووە قسەی خۆشی بۆ کردووە. جا زۆر جاریش ئەو ڕۆمانسیەتە دوور دوور لە کوردەواری پێڵێ موو نەرمی بۆ کردووە. بەتاکید بەتاکید ئەو موو نەرمی تۆ باسی دەکەی زۆر جاریش هەیە فێڵی تێدا دەکرێ. من ئەوهام هەیە و باوکم وایە و موبالغەی تێدا کرێ بەس بۆی دڵی ئەو کچە ڕابگرێ دڵی ئەو کوڕە ئەو کوڕە ڕابگرێ کاتێک کاچێتە پێش ئەڵێ وەڵای دایکم نایدا بە تۆ منی بۆ کوڕە براکەی خۆی داناوە. کەواتە ئێمە بۆی پەروەردەیەکی تەندروستمان هەبێت. زۆر جار هەیە خۆشەویستی ئەو پێگە بەهێزەی نییە ئەوەندی یەکتر ناسین ئەوەی تر هەیە. من نمونەیەکە بۆ باس کەم ژن و مێردی وایە ئێستا گوێیان لە من و لە تۆیە زۆر کەس هەیە 20 ساڵە ژن و مێردی یەکترن ئەڵێ وەڵاهی ئەزانی ئەمن تا ئێستا تۆم نەناسیبوو تۆ ئەوها بووی یانی ژنەکە بە پیاوەکە ئەڵێ پیاوەکە بە ژنەکەش ئەڵێ ئەو گفتوگۆیە دوای 20 ساڵ شتێک ڕووەدا ئەڵێ ئەڵێ زانی 20 ساڵە ئافرەت لەگەڵ تۆ ژم نەمزانی تۆ ئەو سیفەتەت هەیە نەمزانی تۆ ئەوهای ئەی 20 ساڵە تۆ چی ئەکەی لێرەدا لێرەدا دەروونناسی دەڵێ ئەو جۆرە هاوسەرگیری و شتی وا تەنها دوو شتە تەنها سوننەتێکی کۆمەڵایەتیە لەبەر دایک و باوک تەنها غەریزەیەکی جنسیە. پڕکردنەوەی غەریزەیەکی غەریزەیەکی جنسیە تێربوونی غەریزەی جنسیە بەڵام ناسین و هاوژینی و دایکایەتی ئەوە تۆ دەبێ پێشتر ئامادەی بۆ بکەیت. کەواتە تۆ بۆ ئەوی منداڵێکی تەندروست هەبێ ئەبێ لە هەڵبژاردنی پێوەرەکانەوە ئاگادار بی کەواتە ئەبێ گەنجی ئێمە ورد دوور دوورتر بیر بکاتەوە. وەڵاهی ئەزانی چۆنە کاک محمد لە ڕووی سایکۆلۆجیەوە دراسەی میللەتی کورد من کردوومە دراسەیەکم هەیە لە هەڵبژاردن بۆیە دەڵێم ئێمە ساقاتین ببورە لە هەتا لە هەڵبژاردنی سیاسیش ئینتیخابات دوای ئینتیخابات هەموومان پەشیمانە بینەوە ئەڵێ خۆزگە دەنگم نەدابایە ئەچی کراسێک عاتیفە زاڵ زاڵە بەسەرمانا تۆ پارە کۆ ئەکەیتەوە ئارەقەی نیوچەوانی خۆتە ئەچی ئۆتۆمبێل سەیارەیەک ئەکڕی کیلۆمەتر سفرت هێناوە بە دڵی خۆتە هە لە ڕێگا دوو کەس دەرێت دەرێ بریا و سەیارەت نەکڕیبا شەو خەوت لێ ناکەوێ قەلەق ئەبی ئەڵێ بۆ وتیان ئەو سەیارە مەکڕە ئەو سەیارە چیەتی قەمیسێک ئەکڕی ئەچی لە دەرەوە قەمیسێک ئەکڕی پێت جوانە خۆت پێ جوانە یەک کەس برێ وەڵای ئەو قەمیسە لێت نایە یەکسەر فڕێ ئەدەی فڕێ دەی کەواتە ناتوانی بڕیار بدەین بڕیاردان زۆر زۆر ئەساسە لە هاوسەرگیری ناتوانین ئەو شتێ هەڵبژێرین کە بە لە بۆ خۆمان دەگونجێت لە بۆ خۆمان دەگونجێت چونکە هەر یەکەمان پێوەرێکی تایبەتی هەیە لە ژیان چۆن ئێستا من و تۆ هەر ئێستا سێ مەتر و نیو قوماشمان هەیە هەردووکمان ئەچینە لای خەیات قاتێکە دروین باش ناکرێ بڵێم وڵا گە قیاسی منش کرد بە هەمان قیاسیش بۆ تۆش بکە تۆ پێوەری خۆت هەیە منیش پێوەری خۆت بۆ هەڵبژاردن و ڕوویای ئینسان تایبەتمەندەکانی خۆی هەر یەکە و پێوەرێکی تایبەتی هەیە بۆ هەڵبژاردنی کەسێکی گونجاو بۆ خۆت ئەمانە خێزانی سەرکەوتوون و شتێکیشت پێ بڵێم بۆی شتەکە زۆر ئالۆز نەبێ خێزانی سەرکەوتومان هەیە بە پێوەری کوردەواری ئەڵێ پ ساڵە ئێمە هەر بێکەوەین بەڵام پ دقە بێکەوە بە خۆشی نەژیاون دایمەن لالوت بوون لە یەکترا ئەمەوە نییە وڵی پێکەوە بووین ساتە زۆری ساڵەکان پێوەر نییە بۆ پێوەر نییە پێوەر نییە ئێمە خێزانی خۆشگوزەرانمان نییە ڕەفاهیت خێزانێکی مورفەهمان نییە کە خۆش گوزەران بژی یانی لە عەشقا توابێتەوە لە عەشقا توابێتەوە لە ڕێزگرتنی یەکترا توابنەوە لە بایەخدان بێکترەوە توا ببنەوە دوو شتمان هەیە یان لە بیدایەتەوە زۆر زۆر خۆشەویستی یەکترن زۆر زۆر یەکتریان خۆشەوێت تا پێنج ساڵ شەش ساڵ حەفت ساڵ تا دە ساڵیش دوایەوە ئەکەونە بڕ و بیانوو یان ئەچنە مەحکەمە یان هەکەزای لەگەڵ یەکترا ژین یان لە ئەوەڵە زۆر زۆر خرابن لە یەکترا هیچ ناگونجێن کاتێک کە پیرە بن مناڵەکان گەورا بن ئەو کاتە عاشقی یەکترە بن و بە ئەوەی یەکتر بەس لە لە کۆمەڵناسیا پێم وایە لە دەروونناسیشا چەمکێکمان هەیە پێوترێ چەمکی تێربوون یانی ئینسان تێر دەبێ مەسەلەن لە شتەکانی دەوروبەری ڕادێ لە شتەکانی بە بڕوای تۆ ئەمە لە خێزانە ڕەنگ نایەتەوە یعنی دەبینین لەو لەو شکڵە تێر دەبێ لەو پیاوە یا لەو ئافرەتە تێر دەبێ یا لەو جۆرە ستایلە ژیانە تێر دەبێ هەوڵ دەدا شتی نوێتر تاقی بکاتەوە. پرسیارێکی پرسیاری دڵی منت کرد هەر شتێکە گە تێکرار بوو تووشی بێزاریت دەکا تووشی مەلەلت دەکا باش فڕێدەی دوو نمونەی سادە بێنینەوە ئەوە بکەین من ئەگەر هەموو ڕۆژ هەموو ڕۆژ ئەو چاکەتەم لەبەر بوو هەم چاوی خەڵک تێرە بێ تێرە بێ لە دوورەوە دەڵێ ها قاتشینەکەی فلان کەسە ئەمە ناناسێ بەس بە ڕەنگی قاتەکەم دەمناسێ بەڵام من ئەگەر قاتەم هەر لەبەر بوو ڕەنگی بۆینباغەکەم گۆڕی ڕەنگی کراسەکەم گۆڕی دوور لە ڕوو ڕەنگی پێڵاوەکەم گۆڕی ئەمە چاوی تۆ بێزار نابێ هەر جارە و چاوێ چاوی تو شتێک دەخوێنێتەوە وانە ئەمە یەک دوو. تۆ ئەگە هەموو ڕۆژێ خواردنێک بخۆی یەک خواردن بخۆی بێزارەبی. باشە. یانی هۆرمۆناتەکانی تۆ ئەو خواردنە لە بۆنەکەی دەناسنەوە دەڵێن ها دیسان خواردنەکەیە. بەڵام ئەگەر ڕۆژێک زەلاتەی لەگەر خوارد و ڕۆژێک شتێکی تر لەگەڵ خوارد و ڕۆژێک تورشیاتی لەگەڵ خوارد گۆڕانکاری تێدا کرد قەت بێزار نابی. قەت بێزار نابی. ئەم دوو نموونەی چۆن لەسەر خێزانیش خێزان جێبەجێ کرا خێزانیش مامۆستا؟ کە بێکەوە 50 ساڵ 60 ساڵ بێکەوەن ئەگەر ڕۆژانە ئەبدێتی خۆیان نەکەنەوە ڕۆژانە لەگەڵ یەکتر گۆڕانکاری نەکەن لە یەکتر و لە خۆشەویستی یەکترا لە یەکتر بێزارە بن. دووەمی شت خێزان غەریزەیە. ئەتوو کۆمەڵناسی چاک دەزانی. غەریزە ئیشباع بوونی نییە. غەریزە تێربوونی نییە ئەگەر گۆڕانکاری گۆڕانکاری بکەین. ژن و مێرد ئەبێ بەردەوام لە شێوازی قسەکردن، شێوازی گفتوگۆکردن، دەربڕینی خۆشەویستی، گەورەترین شت سەرجێیی کردن، سەرجێیی کردن، مومارەسەکردنی ژیانی ڕۆژانەی تایبەتی خۆیان، شێوازی هەڵس و چوونە دەرەوە و جلوبەرگ و شێوازی گەڕان و کڕین و داش ئەوە. ئەبێ بە بەردەوام تۆ لە گۆڕانکارییا دابی. باش. نابێ تۆ دەقی شتێک بگری. سیبەرنایتق لە خۆشەویستیا نییە تعلم الالی بڵێی تەواو هەموو شتەکان لە جێی خۆیە نابێ بجولێ ژن و مێرد ئەگە بەردەوام شێوازی خۆیان گۆڕی ئسلوبی خۆیان گۆڕی پیاوێک بڵێ ئافرەت وەڵی تۆ زۆر زۆر گۆڕای ساڵی یەکەم تۆم هێنا وا نەبووی ئێستا زۆر گۆڕانکاریت بەسەردا هاتووە ژنەکەش ئەڵێ پیاوەکە منیش قەت تەسەورم نەدەکرد لەگەڵ تۆ بەردەوام بم بەڵام زۆر زۆر گۆڕا ئێستا بەبێ تۆ ناتوانم بژیم ئەمەیە بەردەوامی لە ژیان ئەمەیە غەریزە بەردەوام تۆ نابێ وەکو دوێنێ بیرکەیەوە ئەگەر تۆ وەکو دوێنێ بیرکەیەوە 24 کاتژمێر لە من دوا لە پاشەوەی دوایە بێتە 48 فریای من ناکەوی کەواتە ئینسان بەردەوام ژن و مێرد ئەگەر خۆیان نوێ کردەوە ئەبدێتی خۆیان کرد هەتا لە شێوازی مامەڵەکردن و گفتوگۆکردن و قسەکردن و هەڵسان و دانیشتن و هەموو شتەکانی تر هەرگیز لە یەکتر بێزار نابن زیاتریش یەکتریان خۆشەوێ و شتێکی تریش پێ بڵێم جنس هاوسەرگیری پەروەردە خۆشەویستی غەریزەی ئینسانن وەکو مردن و ئاو هەوا و خۆراک تێربوونیان نییە تێربوونیان نییە زۆر باشە کەواتە ئێمە با بڵێین هەڵبژاردنێکی تەندروستمان هەبوو و دواجار خێزانێکیشمان هەبوو، ئەم خێزانە لێکتر خۆشەویستی تێگەیشتن لێکتر هەبوو، تێگەیشتنمان هەبوو. تەفاهوم هەبوو. بەڵام لە ئێستایا حەد پرسیارەکەم دیسان دێتەوە پرسیاری یەکەم کۆن و سەردەمی کۆن و نوێ. بەڵێ. پەروەردە لە سەردەمی زووا زیاتر وتن بوو، بەڵێ. واعیز بوو مەسەلەن، بەڵێ. ئامۆژگاری کردن بوو. بەڵام ئەوەی من ئێستا خوێندنەوەی خۆمە باوەڕم وایە پەروەردە ئێستا گۆڕاوە بۆ جۆرێک لە ئەکت. بەڵێ. یانی دایک و باوک دەبێت دوو ئەکتەری سەرکەوتوو بن لە ژیانا. ڕەنگە منداڵ ڕۆژ تا ئێوارە باوکی پێی بڵێ کاکە جگەرە خراپە بەڵام خۆی بیکێشێ بە قسەی نەکا. دایکی بڵێ کاکە سەیری ئەو ئەو کەناڵە مەکە خراپە بەڵام کە خۆی دانیشێ بە دیارەوە سوودی نەبێ. کەواتە بەر لە هەموو شتێ ئەبێ دایک و باوکەکە ئەو شتانەی کە داوایانە لە مناڵەکەی لە خۆیانە هەبێت. بەڵێ. بڕوای جەنابت بۆ ئەوە چییە؟ من پرسیارێک لە خۆم و خۆت ئەکەم. دایکێک مناڵێکی چکۆڵەی هەیە لە تەمەنی 12 ساڵی هەر ساڵی هەشت ساڵی هەتا 12 ساڵی ئەچێتە ماڵەوە مکیاجەکە مکیاجی دایکی بەکارهێناوە ئەیکات دایکەکە لە سەرەتا هاوارەکەوە قیژێناڵێ بۆ شتانەکەی خۆت و گەورەنی مناڵەکە زۆر لەسەر خۆ بە دایکەکە ئەڵێ، دەڵێ دایکە من تۆم زۆر زۆر خۆشەوێ، من زۆر سەرسامم بە تۆ، من حەزم لێیە وەکو توو بم، وەکو توو جوان بم، بۆیە ئەو شتەم کرد. دایکەکە چی پێ بڵێ؟ بڵێ وەکو من باش مەبە، وەکو من جوان مەبە، دەستکاری شتەکانم مەکە. یا من خراپم تۆ مەیکە؟ ئا، چی کە بۆ؟ دەڵێی، کە فعلەن دەڵێی من خراپ، پرسیارێکی کە جوان. دەڵێی من خرابم، کە دەڵێی من خرابم، یانی دایکە تۆ بۆ خرابی؟ بۆ خۆت چا ناکەی؟ کەواتە جیلی ئێستا هۆشیارترە لەوەی کە ڕابردوو. قسەیەکی جوانت کرد، ڕابردوو واعیز بوو، ئامۆژگاری بوو، ئێستا ڕێنمایی کردنە. باوکێک تەماشا کە مناڵەکەی جغارەی بەدەستەوەیە. خۆی لێ توڕە ئەکا، هاوار ئەکا، ئەوە چیە جغارەت بەدەستەوەیە، تۆ مناڵی تۆ ئەوەی، ئەڵێ باوکە وەڵاهی من تۆم زۆر زۆر خۆشەوێ، من زۆر موعجیبم، لای برادەرەکان دایمە شانازی بە تۆوە ئەکەم، حەزم لێیە لە تۆ بچم، بۆیە ئەوە ئەوەیم ئەوەیم هەڵگرت. جغارەیم هەڵگرت حەزم لێ وەکو تو لەزەتی لێ بکەم. باوکەکە چی جواب داتەوە؟ من شتێکە پێ بڵێم. ڕۆژێک بۆ ئەوەی کە شتەکان ورد کەینەوە ئەوە ئێوە پێڵێن شەنوکەو ڕۆژێک ئافرەتێک دەستی مناڵێکی گرتبوو چۆ لای غاندی مەهەمات غاندی ئیتر خۆتە زانی مناڵەکە کە چۆ لای غاندی و غاندی ڕەمزێکی نەتەوایەتی سومبلی هین بوو چوە لای وتی هاتووم مناڵەکەم ئامۆژگاری بکەی شەکرە خوا زۆر شەکرە خوا شەکر ددانەکانی هەمووی ڕزیە وتی باشە بڕۆ هەفتەیەکی تر وەرەوە ئیتر ئەم ژنە بیری کردەوە دەبێت چی پێ بڵێ چ تەکنیکی بۆ داناوە چ بەرنامەی بۆ داناوە تا مناڵەکەی شەکر تەرکە هەفتەیەکی تر زۆر بە زەحمەت گەیشتەوە لای غاندی هەموو ڕاوێژکارەکان هەموو دانێژ بوو بە مناڵەکەی وتی وتی شەکر مەخۆ بڕۆ هەموو تاسان. دوای هەفتەیەک. وتیان ئەتوو لۆ هەر ئەو کاتی پێت گوتبایە ئەو ژنە فەقیرە یەک هەفتەیە چاوەڕێ دەکا تەسەوری زۆر شتی دەکرد ئێ ئەو شێ هەر ئەوی تر پێ وتبا وتی نەخێر ئەو کاتی ئەو هات من شەکرم دەخوارد بە خۆم شەکرم دەخوارد شەکر لەبەر دەمم بوو ئەم هەفتەی مومارەسەی ئەوەم کرد شەکر تەرک کەم کە هاتەوە ئێستا پێم گوت شەکر مەخۆ بۆی بە من نەڵێ ئەوە تۆ بۆ شەکرە خۆی بۆ من نەیخۆ. کەواتە ئەو شتەی لە خۆ. کەواتە بزانە ببورە ئەو قسەیەکەم. کەواتە ئەڵێ ئەگەر تۆ خواردنت کرد دایک ئەگەر خواردنت کرد لە ماڵەوە مناڵەکەت خواردنی نەخوارد بە دڵ بە زۆر پێی مەخۆ بیرکەوە مراجای خۆت بکە ئەم خواردنە بۆ لەگە مناڵەکەت ناگونجێ ڕەنگە بە دڵی تۆ بێ تامەکەی بە تامی دایک بێ بە تامی باوک بێت تەمەنتان ئەوە بووە بەڵام ڕەنگە بۆ مناڵەکە ناخۆشە شتێکی هەیە مراجعی خۆت بکەوە خواردنەکە بگۆڕە ئەڵێ ئەگەر مناڵ هێلکەی نەخوارد هێلکە زۆر بەسوودە زۆر بەسوودە بە زۆر پێی مەخۆ مەڵێ فلان دکتۆر وای گوت و وای گوت ئەگەر نەخۆی قاچت باریکە بێ و ئەشکێ و دوایی ناتوانانی یاری بکەی مناڵ لە بۆنی هێلکە بێزی دەبێتەوە وەرە سماقی بۆ پێدا کە. حەزی لە چیە؟ لە فراولەیە، لە ئەنەناسە چیە؟ لە لە دەورەی بۆ دانێ. بزانە چەند جوان ئەخوات. بە واسای ئەوە ئەوە دەخوات. کەواتە ئەڵێ مامۆستایەک ئەگەر دەرسی گوتەوە رێژەی تەلەبە رۆژ بە رۆژ لە ئیمتیحان کەوتن هەبوو، تەلەبە رۆژ بە رۆژ بەشداریان نەکرد، نابی بڵێی تەلەبەکانم خەرابن. ئەبێ بڵێ تەریقەی دەرسی من ڕێگای وانەوتنەوەم بە کەلک نایە. هەڵەیەکی تێدایە. ئەبێ خۆم بگۆڕم، ئەبێ شێوازی وانەوتنەکەم بگۆڕم، دروستە. ئەبێ مراجەعی خۆم بکەم، تەلەبەکان خراپ نین، نابێ تەلەبە بگۆڕم، ئەبێ خۆم بگۆڕم بۆ ئەوەی ئەوان بگۆڕن. دایک و باوکیش کە ئەزانن مناڵەکانیان بەو شێوەیە، ئەبێ پێکەوە دانیشن، خۆیان بگۆڕن، شێوازی خۆیان بگۆڕن. بەڵام دایک و باوکێک بەردەوام شەڕ بکا، باوکێک وتی، ئەوەندەی کردم نەمتوانی کوڕە گەنجەکەم و ڕایقەکەم سێ روبعی لەبەرە کرد، سێ روبعی دانیشت پێم ناشیرن بوو ئەوەی دەکرد ئەوەی نەدەکرد بە قسەمی نەدەکرد. باش. ئەڵێم دوای دوای پێم گوت وتم تۆ چی لەبەرەکەی وتی وەڵی من دێمەوە گەرمامە سێ روبعی لەبەرەکەم و فانیلەی عەلاگە. وتم تۆ بە فانیلەی عەلاگەت نانیشتووی مووی سینگت ئەوەندە دەرپەڕیوە شۆرتە لەبەرە ئەتەوێن ئامۆژگاری مناڵەکەشت بکەی ئاخر مناڵ زۆر هەستیارە مناڵ زۆر هەستیارە کاتێک کە تۆ بە مناڵ دێیتەوە لە دەوام ئارەقت کردووە بە مناڵەکەت هەڵی بە کچەکەت هەڵی بڕۆ کراس و بێجامەم بۆ بێنە لە ژووری نووستنەوە لە هۆڵەکە خۆت لە گۆڕی بە شۆرت و بە ئەوە لە بەرچاوی کچەکەت و کوڕەکەت ئەجا لەبەرەکەیت و بە کچەکەت هەڵی بۆم بە ژوورێ کەچی دایکیشی دێتەوە لە دەوام ئەچێتە ژوورێ و دەرگا داخا و ئینجا خۆی گۆڕێ، ئەم جیاوازیە لە مێشکی مناڵ شتی زۆر زۆر غەڵەت هەڵەگرێ. سروشتی هەر بە سروشتی منداڵ لاسایی دایک و باوک لاسایی دایک و هەموو شتێکیش ئەخوێنێتەوە. لاسایی گەورە دەکاتەوە. ئەوەنەی مناڵ لە تەعابیری دەموچاوی دایک تێگا هیچ کەسێک ئەوەنە تێ ناگا. دایکی عادز بێ، توڕە بێ، ماندوو بێ، هیلاک بێ تێی دەگا. تێدەگا ئەمە ئەمە یەکەکە یەکە لەو شتانە ئەتوو بەر لەوەی ئیش لەسەر مناڵ بکەی ئیش لەسەر خۆتان بکەن جوان بەر لەوەی ئیش لەسەر بکەی ئیش لەسەر خۆتان بکەن خۆتان چاکەنەوە دایک و باوک دانیشتووە بە هەفتەیەک قسە لەگە یەکتر ناکەن وانە هەر خەریکی فەیسبوک و خەریکی زنجیرەی دراما و خەریکی مایکرۆوێف و غەسالەی قاپ و جلک و چوونە دەرەوەن بەرکەوتن نییە لەگەر یەکترە ئەی چۆن داوا لە مناڵەکەی مناڵەکەت ئەکەی بێ لەگەڵت دانیشێ و گفتوگۆ بکا؟ بەڵام ئەگەر دایک و باوک دانیشتن بێکەوە گفتوگۆیان کرد مناڵ غیرەی هەیە یەکسەر دێ لەگەڵ دایک و باوکەکە دانیشێ ئەویش ئەڵێ دایکە دایکە چیت وت باوکە چیت وت ئێمە بۆچی پەروەدەی پێشتر بۆچی هەموو کۆ بووینەوە لە ژوورێکە خواخوامان بوو میوان بێ و دایک ئەوە مام و خاڵ و ئەوانە بێن دانیشن چونکە حەزمان لە قسەکانیان بەڵێ نەچوینە کۆڵان یاری بکەین ناچوینە کۆڵان شەڕە بەرد و نازانم چی بکەین هەموو دانیشتین گفتوگۆیانە کرد قسەیانە کرد حکایەتیان ئەوە ئەوە دەکردەوە هەمومان لە دەرگاوە دانیشتین بە گوێمان لە قسەکان بێ بەڵام ئەگەر تۆ دایک لە خەریکی مەتبەخ بێ و باوک لە هۆڵ خەریکی فەیسبوک بێ و خوشکی گەورە لە ژووری خۆی بێ و ئەوی تر لە ژووری خۆی مناڵە بێتە کوێ لای کوێ دانیش لە کوێ قسە بکە تۆ بە مناڵە ڕێوەرە دانیشە و خۆشت مۆبایلت پێ جا ئەوە دەست خۆش بێ زۆر جوان تەوزیحی ئەوەت کرد بە مامۆسا گیان لەشت ساغ بێ من ڕاکێشا بۆ پرسیارێکی تر مەسلەی ئێستا مەسلەی تەکنەلۆژیا بەڵێ یانی دەبینین بەڕاستی منداڵ تا ڕادەیەک قوربانی بەکارهێنانی تەکنەلۆژیایە چ لەلایەن دایک و باوکیەوە کە زۆر خەریکن یان خۆیان مەسەلەن دایک ئەڵێ وەڵا بۆی مناڵەکە نەگری ئەو مۆبایلەکەی ئەتێ بە سەعات بە دەستیەوە بێ بە دوو سەعات بە سێ سەعات سەیری یوتوبەکە بەس بۆی نەگری و ئیزعاجی نەکا. باشە یان چوزانم منداڵ هێشتا مۆبایلەکە زۆر لە دەستی گەورەترە جێگای نابێتەوە مۆبایلی بۆ کڕدراوە باشە بەکارهێنانی مۆبایل و تەکنەلۆژیا و ئەمانە خۆ من لەگەڵتم دەبێ لەگەڵ سەردەما منداڵەکان بگونجێنین بۆ نمونە ئیمامی عەلی دەفەرمێت بەپێی سەردەمی خۆیان منداڵەکان پەروەردە بکەن باشە ئێ سەردەمی ئێستا سەردەمی تەکنەلۆژیایە نابێ منداڵ داببڕێ لە تەکنەلۆژیا بەڵام چارەسەر چییە؟ ئێمە دەبێ بەرنامەیەکی ڕێکوپێک دانێین بەڵام زۆر جار دەبینین دایک و باوک دەکەونە هەڵەوە مامۆسا مەسەلەن دەڵێ مامۆسا من مۆبایلەکەم لە منداڵەکەم سەندۆتەوە تەنها ڕۆژی جومعان دوو سەعات بەکاری دێنێ ئنجا دەمەوێت باس و خواسێکی لەسەر ئەوە بۆم بکەی تەکنەلۆژیا، بەکارهێنانی تەکنەلۆژیا لەلایەن منداڵ، لەلایەن دایک و باوکەوە و کاریگەرییەکانی لەسەر پەروەردە چییە بە بە بڕوای جەنابت؟ ئەمە شتێکی زۆر باشە و گرفتی هەموومانە. ئەوەی تۆ باست کرد ئەم پرسیارە گرفتی هەموومانە، بەڵام لە سەرەتادا ئەبێ بزانین ئێمە ناتوانین لە تەکنەلۆجیا دوور بین، تەکنەلۆجیا بوویتە بەشێک لە ژیانی هەموومانەوە. تەکنەلۆجیا ئێستا بۆتە بەشێک لەو فێربوون و پەروەردە و زانستەی کە ناتوانین لێی لابدەین. ئەگەر تەکنەلۆجیا نەبێ ئاگامان لە هیچ شتێک تر نابێت. کەواتە بەپێی هەموو ستاندەرەکانی UN تەکنەلۆجیا مافی هەموو کەسێکە سوودی لێ وەرگرێت. یانی هەڵەکە لەو تەکنەلۆجیا و لە ژیری دەستکرد و ئەی ئای و نازانم ئەو شتانە نییە. هەڵەکە لە پێشکەوتندا نییە. لە پێشکەوتنەکە و لە تەکنەلۆجیەکەدا نییە، لە بەکارهێنەرەکەیەتی. سێ شت بکە بۆی لە ژیانا سەرکەوتوو بی، هەموو دایک و باوکێک ئەو سێ شتە بکا بۆ مناڵەکەی، خەوی ڕێکخە، خواردنی تەندروست کە، کاتی بۆ دابەش کە. کاتێک کە مناڵەکەت لە دوای دوازدەی شەو دەخەوێ ئەمە دەستی لێ بشۆ. ئەم مناڵە مشاکس دەرەچێ، ناتوانێ کۆنترۆلی ڕەفتارەکانی خۆی بکا، قسەکان لە گوێ ناگرێ، لەبەرئەوەی تەئسیر لە هۆرمۆناتی دەکا، تەئسیر لەو هۆرمۆناتەی دەکا کە زەبتی زەبتی سلوکی دەکا. بۆیە هەموو مناڵێک هەموو مناڵێک لە هەر تەمەنێک هەتا تەمەنی زانکۆش تەمەنی ئێمەش ئەبێ لەم کاتەی ئەبێ یازدەی شەوە تۆ خەوتبی یازدەی شەوە خەوتبی مناڵ ئەبێ نۆی شەو خەوتبێ خەوتبێ مناڵێک تا چواری بەیانی دابنیشێ تا چواری بەیانی تا سێ شەو خەریکی ئەتەرنێت و خەریکی فەیسبوک بێ ناتوانێت تەندروست بێت ناتوانێت تەندروست باش دوو خاڵی یەک دوو خواردنی تەندروست کە خواردنی تەندروست. مناڵێک دوازدەی شەو دوانزەی شەو داوای دلیڤەری دەکا کام دلیڤەری کام دلیڤەری ئەو خواردنانەی کە ناتەندروستە هەم هەم بەرگر دێ و نازانم چی دێ و کەباب دێ نازانی چۆنە دوانزەی شەو خواردن ئەخوا خواردنی دەرەوە ئەخوا فاست فود ئەخوا خواردنی خێرا ئەخوا خواردنەکانی هیچی تەندروست نییە لە کاتی خۆیان ناخوا چونکە بینی هەر ژەمێک و هەر ژەمێکی باش ئەبێ شەش سەعات مەودای هەبێ بەڵێ بەڵێ بۆی مەعیدەی تۆ ئەو شتە هەزم بکە ئەو خواردنە تەندروستە نییە بۆیە ئەو خوانە زۆر جار هەیە خاوی دەکا، تەمبەڵی دەکا، تاقەتی هیچی ناکا، گەشەی نابێت. هەندێک ناویان ناوە جیلی ئیندۆمی. وانە قەڵەوە بێ و تاقەتی نامێ تاقەتی نامینێ و هەروە ئەوەشی نییە ینی چاڵک نییە لە ڕووی بیرکردنەوە لە ڕووی هزریەوە سێمیشت کاتی بۆ دابشکە مناڵ مافی خۆیەتی سەیری تەلەفزیۆن بکە بۆ نمونە کات با بڵێن مناڵ لەو کاتەی لە دایکەوێ هەتا تەمەنی چوار ساڵی بەڵێ نە ئایپاتی پێ بدە نە مۆبایلیشی پێ هەتا بدە چوار ساڵی چوار ساڵی نە ئایپاد نە نە مۆبایل مۆبایل باش بۆی هەیە لە سی خولەک نیو سەعات تا سێ چارەک 45 دەقە سەیری تەلەفزیۆن بکە. لە تەمەنی چوار ساڵی بەدواوە. لە تەمەنی سێ ساڵی و چوار ساڵی. سێ ساڵی و چوار ساڵی. سەیری تەلەفزیۆن بکە زۆر باش ئاساییە. باش. نیو سەعات تا 45 دەقە ڕۆژانە تەماشای دەکا بۆی فێر بێ. باش. لە تەلەفزیۆنە فێر بێ. لە تەلەفزیۆن بەرنامەیەکی باشی بۆ هەڵگرە. ئنجا لە دوای چوار ساڵی کە ئەچێتە باخچەی مناڵان کە تەمەنی باخچەی مناڵانە تێکەڵاوی خەڵک ئەبێ ئەبینێ خەڵکی تر هەیەتی و خەڵکی تر قسە ئەکا ئایپاتی هەبێت. باش. بەڵام ئەوەش کاتی بۆ دابەشەکە ئایپاتی هەبێت ئایپاتەکە نابێت لە سەعات و نیوێک تا دوو سەعات زیاتر بێ و نابی لە شەویشا بێ نابێ لە شەویشا بێ بەداخەوە مناڵان لە بن بەتانی لە شەوەوە دەکات چونکە زانایانی بایۆفیزیک بایۆفیزیک دەڵێن ئەم ئایپاتە شەپۆلاتی هەیە شەپۆلی کەهرۆموغناتیسی هەیە شەپۆلی گاما و ئەلفای هەیە تەئسیر لە هیلاکی و مێشک ئەکا بۆیە ئەو مناڵە خەوی لێ دەزڕێ ناتوانێ بخەوێ تێر خەو نابێ بەیانی هەستاوە تۆ ئەخەوی بۆ ئیسراحەت کەی بەیانی هەستاوە تێر خەو نییە بە نووزەنووس هەڵەستێ بە گریان هەڵەستێ بە زۆر ئەچێتە مەکتەب ڕاست لەبەرئەوەی مێشکی پێویستی بە ئیسراحەتە باش پێویستی بە ئیسراحەتە ئەمە یەکێک لە شتەکانەوە دووەمین شت کاتێک کە ئەچێتە قۆناغی حەفت ساڵی و شتی وا ئینجا ئەکەیە دوو سەعات سێ سەعاتی بۆ زیاد ئەکەی بەڵام مۆبایل کە پێڵێن مۆبایلی سمارت مۆبایلە سمارتەکانە مۆبایلە زیرەکانە لەبەرەوەی تەئسیراتی زۆر زۆری هەیە ئەبێت تۆ لە 14 ساڵی بۆی بکەی بۆی تاسیر لە مێشکی نەکە تاسیر لە مێشکی نەکە لە 14 ساڵی دەزانم باوکی بەڕێز دایکی بەڕێز پارەت هەیە ئەتوانی ئایفۆن 17 و شازدەی بۆ بکڕی بەڵام بە گەشەکردنی سەرووتر تووشی تەشەموعی خانەکانی مێشک ئەبێ. دکتۆرە بەڕێزەکان دەڵێن زۆربەی ئەوەی کە جەڵتەی دەماخ ئێستا کە پەیدا بووە سەتا چلی کە زیادی کردووە لە گەنجانی تەمەن سی ساڵە. بەشێکی دەیگەڕێننەوە لە بۆ مۆبایل. زوو بەکارهێنانی مۆبایلە زۆر بەکارهێنانی مۆبایلیشە کە بەکاری دێنەوە. زۆر بەکارهێنان نەک بۆ منداڵ بۆ گەورەش بۆ گەورەش زۆر زۆر باشە بەڵام بەڕاستی بۆ منداڵ ئەوەی ئێستا مامۆسای بەڕێز لە کۆمەڵگەی کوردیە بۆ یعنی نەخۆشیکی تا ڕادەیەک نوێ سەری هەڵداوە بابەتی ئۆتیزمە ئۆتیزمە. ئۆتیزم بەشێک هەرچەندە تا ئێستا هۆکارەکانی ئۆتیزم بە تەواوی دەستنیشان نەکراوە. بەڵام یەکێک لە هۆکارەکان یەکێک لە هۆکارەکان شاشەیە. شاشە شینەکانە. شاشە شینەکانە. لە بەردەوام شاشە شینەکان دانیشێت تووشی کۆمەڵێک سیفاتی ئۆتیزمی دەبێت. بەڵێ. مەسەلەی دائەبڕێ، مەسەلەی بە کۆمەڵایەتی بوون دوادەخا. لە زمان دوادەخرێ. بەڵێ. گفتوگۆی نابێ، لە ڕووی کۆمەڵایەتی گۆشەگیری کۆمەڵایەتی ئەبێ، ئاگای لە دنیای دەرەوە نامینێت و کەسێکی شەرمن دەبێ، کەسێکی هێزێکی سلبی هەیە، ئامادەیە بۆ شەڕ، ئامادەیە بۆ هاوارکردن، ئامادەیە بۆ کۆمەڵێ شتی با بڵێن نەبوونی خۆشەویستی. دەروونناسی پێمان دەڵێ ئێمە دەبێ کاتەکان ڕێک بخەین. و نابێت دایببڕێنین مەسەلەن لە تەکنەلۆژیا لە دنیای پێشکەوتن بەڵام بە پێی خشتەیەکی ڕێک و پێک. یاسایەک هەیە لە لە جیهان من تەقریبەن دە ساڵ پێش ئێستا و یاسایان باس کردووە لە هەموو جیهانە کات هەتا خوای تەبارەکە و تەعالا چەند جار سوێندی بە کاتیش خواردووە کات ئەوەندە مهمە والعصر زۆر لە زۆر شوێنی تری هەیە جیاوازی من لەگەڵ کابرایەکی دەرەوە نە من دەبەنگم نە ئەویش زانایە هەردووکمان خانەکانی مێشکمان وەکو یەکە بەڵام ئەو کات دابەش دەکات سوود لە کات وەردەگرێ من کات بە فیڕۆ ئەدەم من کات بە فیڕۆ ئەدەم ئەمە ئەمە نهێنی سەرکەوتنە نهێنی سەرکەوتنە تۆ هەشت سێ هەشتیت هەیە سێ هەشت کاژمێریت هەیە هەشت کاژمێر تۆ ئەخەوی ئەبێ بزانی چ کاتێ ئەخەوی لە سەعات دەی شەوا ئەخەوی تا شەشی بەیانی باشترین خەو باشترین تەندروستی دەروونی خەوە هەشت کاژمێر خەوتن. هەشت کاژمێر ئیشەکەی ئیتر تەلەبەی، کرێکاری، ئەندازیاری، دکتۆری هەشت کاژمێر ئیشی خۆتەکەی بەبێ ئەوە نە دایکی ئەمە شانزە سەعات. نە دایکی نە باوکی نە هیچ کەسی بەس ئەو ئیشە ئەکەی بە دڵسۆزی باش. هەشت هەست هەشت کاژمێرەکەی تر چوار کاژمێر بۆ هاوسەرەکەت دانێی بۆی هەست بە بوونت بکا باش. بۆی گرنگی بکات ئەمە بەردەوامی خێزانەکەتە. خۆشەویستیەکەیە خێزانەکەیە بەڵێ. ئەوە بەردەوامی خێزانیە چوار کاتژمێری بۆ دانێی چوار کاتژمێرەکەی تر چوار کاتژمێرەکەی تر ڕۆژانە دوو کاتژمێر باسمان کرد دوو کاتژمێر بۆ مناڵەکەت دانێی لەگەڵی ئەبی ڕۆژانە دوو کاتژمێریش بۆ خۆت بۆ برادەرت بۆ دایک و باوکت بۆ ئەوە حەفت ڕۆژ حەفت فی دوو ئەکات چاردە کاتژمێر ئەو کاتە کۆیەکەیەوە پێنجشەمان ئەچی لەگە برادەران ئەچێت دەرەوە 14 کاتژمێر ڕۆژی جومعە لە ماڵی باوکتان کۆ ئەبنەوە هەموو لەوێ دانیشن بەیەکەوە بەڵام مناڵ بەردەوام پێویستی بەو دوو کاتژمێر ئەمە نهێنی سەرکەوتنی ژیانی ئێمەیە بەڵام ئێمە کاتێک کە هاوسەرگیری یەکەین هەر بەدوای ئیش ڕابکە هەر غارە دە ئیش بکە فریا ناکەوین بێکەوە دانیشین بێکەوە گفتو گۆکەین دیاڵە قەیناکە بە ساڵێکی تر کاتێک کە مناڵمان ئەبێ ئا مناڵ و ئەدی مناڵ کچکەی و مناڵ ئەوە تر دەبێ کاتێک مناڵت مڕاهیقا بێ ژن و مێرد بێکەوە ناخەون یەکتر ماچ ناکەن ئەڵێ مناڵمان هەرزەکارە و عەیبە و شتی وا کاتێک کە پیر کاتێک کە پیرە بن ئەبێ ئەبن بە خوشک و برا کەواتە کەواتە دوو شت هەیە لە ئەوەی کوردەواری دوو شت هەیە لەوەی کورداری ئێمە تا تا ژنمان با بڵێن ژنمان نەهێنابوو یاخود هاوسەرگیریمان نەکردبوو هەموو ژیانمانەوە بوو دایک و باوکمان لە خۆمان ڕازی کەین و خزمەتیان بکەین کاتێک کە هاوسەرگیریمان کرد هەموو ژیانی خۆمان تەرخان کرد مناڵەکان پەروەردەکەین و لە خۆمانیان ڕازی کەین ئەی چ کاتێ لە خۆت دەژی هیچ کاتێ بۆ خۆت ناژی هیچ کاتێک کە بۆ خۆت ناژی کەواتە تۆ کەسێکی سەرکەوتونی بەڵام ئەگەر هەموو کات بۆ خۆت ژیای بۆ خۆت کەسێکی سەرکەوتوو بی سوود بە بەرامبەرەکەشت دایک و باوکیش دەگەیەنی. سەرکەوتوو بێ مناڵەکانیشت سەرکەوتوو بێ جوانە. کەواتە دایک و باوک ئەبێ موراجەعەی خۆیان بکەن هەر خەلەلێک لە مناڵەکان هەبوو ئەوە دەبێت باشە مامۆستا مناڵ بۆچی ئێمە جغارە شتێکی ئەخوات شتێکی بە تریش دوو شت جغارە ئەخوات یەک ئەوەتە لاسا دەکاتەوە دووش کاتێک کە فەراغی هەبێ لە ماڵ مناڵ بۆچی شەوانە چێتە دەرەوە کاتێ کە لە ماڵەوە بینێ کەس قسەی لەگەڵ ناکا و کەس گفتوگۆی لێ ناکا، فەراغ نیە ئەچێ لەگەڵ برادەرێکا لە شوێنێکی ساردا دانیشێ، لەبەرئەوەی ئەو برادەرە گوێی لێ ئەگرێ، قسەی لەگەڵ ئەکا، گفتوگۆی لەگەڵ ئەکا. وەرە ئەو گفتوگۆی لە ماڵێ لەگەڵ بکا، هەرگیز ناچێتە دەرەوە شەو. مناڵی شەو چوە دەرەوە ئازادە هەرچی فێر بێ فێر نەبێ. بەس مامۆستا گیان ئێمە بەڕاستی لە زۆر جار لە ناوەندەکانی خوێندن گوێ لە دایک و باوکە گرین، یانی هانا بۆ مامۆستا دەڵێ دەڵێ مامۆستا هیچ نەماوە من بۆ ئەم کوڕەمی نەکەم بۆ ئەم کچەمی نەکەم هەموو شتێکم بۆ کردووە داوای هەرچی کردووە بۆم کردووە ژیانی خۆم لەسەر داناوە خۆم ئیهمال کردو ئەوەی کە جەنابت بەڵێ. فەرمووت باشە بەڵام ئەم کوڕەی من دەردی کابراوتی ڕاستەڕێ نابێ ئەم منداڵەی من ڕاستەڕێ نابێ نازانم چی بکەم هەرچیکی بۆ دەکەم بە قسەم ناکا لە خوێندنەکەی خراپە مەسەلەن مامۆسا گلەی لێ هەیە فڵان گلەی لێ هەیە ئەمە ئەمە هۆکارەکەی چییە؟ ئایا دابینکردنی پێداویستییەکان بە تەنیا دەتوانێ بڵێ پەروەردەیەکی باشی کردووە؟ جا هەر جوابی دایک و باوکە کە زۆر جاریش ئێمە لە مەکتەبەکان لە کاتی سمینار و شتی وا و شتانە بەرگوێمان ئەکەوێت باوکەکە دڵمان پێ ئەسووتێ چونکە بە بۆچوونی من لە دنیادا هیچ دایک و باوکێک خراپ نییە هیچ دایک و باوکێک خراپ نییە بەڵام شێوازی تێگەیشتنی لە منداڵ باش نییە باش خۆی پەروەردە چیە تێگەیشتنە مەفهومە من و تۆ ئەگەر لە یەکتر تێگەیشتین تێگەیشتین قەت یەکتر بەجێ نایەڵین بەڵام ئەگە برای یەکتریش بووین من لە تۆ تێنەگەیشتم و تۆ لە من تێنەگەشتی لەگەڵ یەکترا دانانیشین تەنها برایەکی بایۆلۆجی دەمینێنەوە چم لەگە برادێک تر دانیشم کەواتە تێگەشتن لە منداڵ زۆر زۆر زەرورە ئەو باوکەی کە باسەکە هیچ نەما بۆی نەکا هەموو شتێکی بۆ کردووە ڕاستە ژیانی خۆی بۆ فەوتاندووە بەڵام فەراغێکی ڕوحی ماوە ئەم مناڵە فەراغێکی ڕوحی هەیە ئەڵێ مناڵ ئەگەر لە دەرەوە مشاکس بوو با بڵێن مناڵێک ئەگەر شەڕانگێز بوو مامۆستا لێی بێزار بوو ئەمە نەقسێکی هەیە نەقسەکەش لە ماڵەوەیە نەقسەکەش هی دایک و هی دایک و باوکەکەیە دایک و باوکەکە بێ لەگەڵ یەکتر تەبانین دایک و باوکەکە پێچەوانەی یەکترن زۆربەی دایکانی کورد بە ڕەحمتر و دڵسۆزترن دڵسۆزترن. زۆربەی دایک مناڵەکانیش پەنا بەن لەبۆ دایکان لەبەرئەوەی بۆیە پۆشێ بەڵام باوکانی ئێمە توندترن لەبەرئەوەی محاسبەی مناڵەکە دەکا بۆ تاخیر بووی بۆ ئەو شتەت کردووە بۆچی ناخەویت بۆچی بە ناکەویت لەو محاسبە لە باوک ڕادەکا بەرەو دایک کەچێ دایکیش بۆیە پۆشێ جا ئەم ئیزدیواجیەتە لە تەربیە لە پەروەردە کردن لە ناو ماڵێ و جیاوازی نێوان دایک و باوک لە دەرەوە ڕەحلاشکێنێت شتە بات شەڕانگێزەکە سەڵی سەری خەڵکی ترەشکێنێت تۆش ئەچی دانیشی ئەڵێی وەڵاهی دایک و باوکێک تێ زۆر زۆر باش و ڕێک و پێکن ئەتوو بە کێ چووی ئەوە نییە بە کێ چووە ئەمە نەتیجەی پەرچەکردارە جیاوازی نێوان دایک و باوکە خاڵێکی تر مناڵ کە ڕادەکا لە ماڵێ و دەچێتە دەرەوە لە مناڵیەوە ئەوەنە نازیان پێداوە ئەوەنە نازیان پێداوە و ئەوەنە ئەویان کردووە تەرکیزیان کردوتە سەر وەکو خۆی پاشا هاتۆتە بەرچاو لە ناکاو کاتێک کە گەورە بێ مناڵێکی ترە بێ ئەو لێیەکەوێ ئەو خۆشەویستی لێ بڕن لی قەتعکەن ئەیدەنە مناڵێکی کچکەتر دەڵێن تۆ گەورە بووی خۆ مناڵ نی نازانن خۆشەویستی هەرچەند گەورە تر بێ خۆشەویستەکە بێ گەورەتر بێ بۆ ئەو مناڵێک مناڵێک پسکیتێکی بدێت تەواو بەس گەورەک ئەبێ پسکیتێکی بدەی و باوەشیش پێ بکەی و ماچیشی کەی لەوەی هەست بە گرنگی خۆی بکە ئەو کاتە ئیهمالیەکە ناچارەبێ ئەچێتە دەرەوە لەگە برادەران فێری چی ئەبێت؟ فەراغی زۆرە خۆ مناقشەی علم و ڕۆشنبیری و بیرکاری و فیزیا ناکەن دانیشن نێرگلا باشە مامۆستا دانیشن جگەرە دانیشن ئەو ناوی چیە شتە ئۆکەیەکە ئۆکەی بەڵێ بەڵێ دەست خۆش بە مامۆسا من دەمەوێت باسی نقطەی چارەسەریش بکەین بەڕاستی بەڵێ زۆر جار دایک و باوکان لێدان بە چارەسەرە بین بۆ منداڵەکانیان بە بڕوای جەنابت لێدان دەبێتە هۆی عاقڵ بوونی منداڵ بە مەفهومە کوردیەکەی؟ بەڵێ هیچ کاتێک لێدان هەتا لە قورئانی پیرۆزیشا نەهاتووە بە شتێکی چاکە چاکەکاری چاکسازی یان چاککردنەوە لێدان کفرە سوکایەتی پێکردن جنێو پێدان شکانەوە لە ناو برادەران شتێکی کفرە بەڵام مەسەلەیەکی عەرەبی هەیە لە علم نەفسا هەیە ئەڵێ کون حازما لا تكن عنیفا ئەڵێ توند بە و یەکلاکەرەوە بە، شتێک غەڵەت بوو بڵێ غەڵەتە و نا نا قبوڵی مەکە، لا تکن عنیفا توندوتیژ مەبە، کن لینا نەرم و نیان بە لەگە منداڵەکەت، بە سەبر بە لەگە منداڵەکەت، بەڵام لا تکن خاضعا ملکەچی داواکاریەکانی مەبە، هەرچی گوتی بڵێ بەسەرچاو. هەندێک شت پێی بڵێن نا بۆ ئەویش فێرە نابێت ئەمە دروستی پەروەردەکەیە وا مەکە مناڵەکەت بگاتە ڕادەی لێدان لێی دەی وا مەکە چونکە هیچ مناڵێک بە غەڵەتی لە دایک نابێ بە پەروەردەیەکی غەڵەت هیچ مناڵێک بە تاوانبار و بە جنێو فرۆش و بە شەڕانگێز لە دایک نابێ. ئەوە ژینگە و پەروەردە. ئەگەر وابێ ئەو سۆنەرە پێشکەوتوەی ئێستا هەر لە سکی دایکیەوە دەڵێ ئەو مناڵەی تۆ تاوانبار دەرەچێ پیاوکوژ دەرەچێ ئەو مناڵەی تۆ شەڕانگێزە ئەو شتە نیە لە دنیادا ژینگەکە وای لێ ئەکات باش کەواتە تۆ ژینگەکەت بگۆڕە ڕەفتاری خۆت و دایکی بگۆڕە ئی دایک و باوکەکە بگۆڕە ئەم ڕەفتارانە چاکەبێت. پێویست بە لێدان ناکا مەیگەیەنە لێدان کە گەیانتە لێدان گەورەترە بێ و بۆت باش نابێ. مامۆستا گیان دەکرێ بڵێین دایک و باوک ئەگەر منداڵەکەیان گەیشتبێتە تەمەنێکی هەرزەکاری یاخود جۆرێک لە جۆرەکان گەورە بووبێ ئیتر بێ هیوا بن لە پەروەردەکردنی و بڵێ تەواو یە کات تێپەڕیوە بەسەر چاکردنی ئەو منداڵە یاخود نەخێر هێشتا هیوا هەیە بۆ چارەسەر؟ نا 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 هەتا مناڵەکەشیان هەتا گەورەشە بێ و ئەشبێتە باوک هەر هیوا ماوە بۆ پەروەردەکردن پەروەردە لە کاتی لەدایک بوون هەتا سەر گۆڕەکەی هەتا سەر قەبرە پەروەردە بەردەوامە پرۆسەیەکی بەردەوامی گشتگیرە یانی پەروەدە نییە بڵێ لە شوێنێکا ئەوەستێ لە تەمەنێکا ئەوەستێ وەڵا مناڵەکەم بۆتە تەمەنی 20 ساڵ دەرچووی زانکۆیە بە قسەم ناکا و ئیتر وا فێر بوو و تازە تەواو ناتوانم پەروەردەی کەم نەخێر نەخێر پەروەردە پرۆسەیەکی بەردەوامی ژیانە هەتا ژیانی کەسێک مابێ پەروەردەکردنیش بەردەوامە بێ بەڵام لە پەروەردەکردنە ئەڵێ هەر مرۆڤێکە و کۆدێکی تایبەتی هەیە کۆدێکی تایبەتی هەیە تۆ دەبینی ئەو کۆدە ببینیەوە بۆچی زۆر جار هەیە مناڵ بە قسەی دایک و باوکی ناکە کە زۆر عەزیز و خۆشەویستن کە لە دایک و باوک کەسی تر نییە بەڵام بە قسەی برادێک ئەکات. بە قسەی برادەرەکی ئەکات، بە قسەی برادەرەکە ئەچێتە مزگەوت، جغارە تەرک ئەکات، بە قسەی برادەرەکە ئەچێ خوێندن تەواو ئەکات. بۆچی؟ لەبەرئەوەی ئەو برادەرەی کۆدەکەی ئەبینێتەوە. جا دایک و باوک ئەبێ لەوە تێبگەن کە من ئەڵێم ئەبێ ئامادەیی دایکایەتی و ئامادەیی باوکایەتی هەبێت، ئەوەیە کە کۆدی مناڵەکانیان ببیننەوە، کە کۆدەکەی دیتەوە ئەو مناڵە زۆر بە ئاسانی ڕاستەڕێ ئەبێت. ئێمە لە ئێستاشەوە لە ئێستاشەوە هەندێک ڕەفتاری غەڵەتمان هەیە کە یەکێک ئامۆژگاریمان ئەکات بە هەر ڕێگایەک کە بێ، لە ڕێگای زیرەکی دەستکرد بێ، لە ڕێگای تەلەفزیۆن بێ، لە ڕێگای مەدریس و کۆبنەوە بێ، ئەمانەوێ خۆمان بگۆڕین. کەواتە هەر حالەتێک ویستت خۆت بگۆڕی ئەمە پەروەردەیە. بۆیە پەروەردە وەستانی وەستانی نییە و ناتوانین بوەستین، بەڵام پەروەردە کۆدی خۆی هەیە، چونکە هەر ئینسانە و کۆدێکی تایبەت هەیە. بۆیە بۆیە دایکێک دایک و باوکێک دێتە لای تۆ ئەڵێ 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 مامۆستا من سێ منداڵم هەیە، سێ منداڵم هەیە، یەک دایک و باوکین، یەک کرۆمۆسۆمین، یەک پەروەردەین، یەک ژینگەین، بەڵام مناڵێکم هەرسێ مناڵم لە یەکتر جیاوازن، یەکیان شەرمنە، یەکیان هەر ناوێری قسەی لەگەڵ بکەی زۆر عەسەبیە، ئەوەی تر زۆر نەرمونیان و یاخود گۆشەگیرە. ئەی ئەو تەبیعەتە لە چێت؟ کەواتە هەرێکە کۆدێکی هەیە. تۆ نابێ وەکو یەک مامەڵەیان لەگەڵ بکەی. ئەوەی تۆڕە و توندە کۆدێکی تایبەتی هەیە، ئەوەی شەرمنە کۆدێکی تایبەتی هەیە، ئەوەی گۆشەگیر و دوورە پەرێزە کۆدێکی تایبەتی هەیە. بەڵێ مامۆستا باسی مەسەلەی زانکۆ ئەوانەت کرد مەسەلەن منداڵ ئیتر نمرەیەکی باشی هەیە و مەسەلەن زانکۆ تەواو ئەکات و بە بڕوای جەنابت بۆ پەروەردەیەکی باش نمرە یاخود بڕوانامە پێوەرە؟ هیچ کاتێ پێوەر نیە بەس حەز و حەز و خولیا بۆ فێربوون ئەوە پێوەرە. کەسێک دەرەجەیەکی باش دەیەنێ، نمرەیەکی باش دەیەنێ، با بڵێن ئەو نمرەیە ڕەنگە خۆی ڕەغبەتی لە شوێنێک بێت، خولیای شوێنێکی تر بێت، بەڵام سەیری دایک و باوکی ئەکا، بۆی دایک و باوکی ڕازی کا، بۆی دایک و باوکی لێی توڕە نەبن، ئەچێ کۆلێجی پزیشکی هەڵەبژێرێ، چونکە ئەوە ڕەغبەتی دایک و باوکێکە، ڕەغبەتی زۆربەی دایک و باوکانیشە. ئەلێرە مناڵەکە بەدڵی خۆی نابێ و سەقەتیش هەبێت سەقەتیش هەبێت لەبەرەوەی ڕغبەتی خۆی نەهێنادی ڕغبەتی دایک و باوک هێنادی کەواتە بوونی حەز و ئارەزوو بوونی پاڵنەر ئەمە فێربوونە نەک نمرەی بەرز ڕەنگە کەسێک نمرەی نزمی هێنابێتەوە لە پەیمانگەیەک وەرگیرابێت حەز و ئارەزووی لە زانستێکە لە شتێکە ئێستا باشترین باشترین زانا دەرچووە، باشترین داهێنەر دەرچووە دەرچووە جا لە هەر بوارێکە بێت لە هەر زیرەکیەکە بێت باشترین داهێنەر دەرچووە شتی گۆڕیوە زۆر جار بینیومانە کابرا تا پۆلی شەشی ئامادەی خوێندووە ئۆتۆمبیلی دروست کردووە جیهازێکی دروست کردووە ئەمە خولیایە ئەبێ لە بینی ئەوەی ڕازیکردنی دایک و باوک و ڕاضیکردنی کۆمەڵگا جیای کەینەوە لەوەی کە تۆ خولیا و حەز و ئارەزوت لەو بابەتەیە. بەڵێ تەڵعەن دانیشتن لەگەڵ جەنابتا خۆشە و پەیامەکانت پەیامێکی نەرم و ڕێنمایەکی جوانە من شانازیەکەم بەڕاستی لەگەڵ جەنابت بەڵام پێم وایە تر کات ڕەنگە ڕێگەمان نەدا لەوە زیاتر بەردەوام بین بەڵام ئەگەر بە مامۆستا بڵێم بە پێی ئەو ئەزموونەی چەند ساڵە هەیەتی لە بواری پەروەردە و دەروونناسییە، ئەگەر بڵێم سێ پەیامی گرنگ بۆ خێزانەکانمان بنێرێ ئەڵێ چی؟ من سێ سێ پەیام بۆ بۆ ئەوەی ئەڵێم بگۆڕە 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 یەکەمیان خۆت بگۆڕە دایک و باوک خۆت بگۆڕە دوو هەڵسوکەوتی خۆت بگۆڕە سێ مامەڵەی خۆت لەگەر منداڵەکەت بگۆڕە. پەروەردەکردن بریتیە لە تێگەیشتن. پەروەردەکردن ئەوەی نییە کە تۆ ئەوەی لە مێشکی دایک و باوک هەیە چە زۆر مەبان قەناعەتمان وەیە بە منیشەوە ئەوەی لە مێشکی ئێمەدا هەیە ئەوە ڕاستەکەیە ئەوەی لە مێشکی منداڵەکەدا هەیە غەڵەتەکەیە. دەبێ ئێمە مناڵەکان بە قسەی ئێمە بکەن، دەبێ گوێڕایەلی ئێمە بن لە خواردن، لە هەستان، لە دانیشتن، لە نووستن، لە هەموو شتێکی تر. نەخێر وا نییە. پەروەردە بریتیە لە تێگەیشتن. تۆ لە مناڵەکەت تێبگە و مناڵەکەش لە تو تێبگا. چۆن مناڵەکە لە تو تێدەگا؟ تەنها گوێی لێ بگرە. گوێی لێ بگرە، دەرفەتی پێ بدە. با قسە لەگەڵ بکە. زۆر جارێ جوولە فەیسێکی دەموچاو کۆمەڵی خوێندنەوەی هەیە لەو مناڵە. ئەمە پەروەردەکەیە. بۆیە دایک و باوکان تکا دەکەم وەکو مەقولەکەی ئیمامی عەلی کە تۆ باست کرد ئەوەی لە مێشکی خۆتا فەرزی مەکە بەسەر مناڵەکەت چونکە زەمەنی تۆ لەگەل زەمەنی مناڵەکەت جیاوازە ئەم تێگەیشتنە وا دەکات بەردەوامی هەبێ لە نێوان دایک و باوک مناڵەکە بە قسەی دایک و باوکەکە بکە و هەروە دایک و باوکەکەش شانازی بە مناڵەکەیەوە بکە. پەروەردە شتێکی زۆر زۆر جوانە، شتێکی زۆر ئاسانە، بەڵام بریتیە لە بەرپسیاریەتی، مەسئولیەت، و بریتیە لە تەفاهوم، تێگەیشتن، لێکحاڵی بوون، و بریتیە لە بریتیە لە گۆڕانکاری بەردەوامی خۆیان. ئەم سێ شتە زۆر زۆر زەرورە کە تۆ خێزانێکی خۆشگوزەران بژی لە نێوان باب و کوڕ کە ئەوەش پێی دەوترێت هاوڕێیەتی دایک و باوک لەگەڵ مناڵەکە. مامۆستا گیان یاخوا لەشت ساغ بێ زۆر سپاس ماندوو نەبی هەمیشە تەندروست بی زۆر زۆر سپاس ماندوومان کردی ئەمڕۆ ئێمە خۆشحاڵ بووین لەگەڵمان بوویت بۆ ئەم ئەڵقەیە ئومێد دەکەین پەیامەکانت گەیشتبێتە خێزانەکان و کاریگەریان هەبێ بەڕاستی بەختەوەرم لە داهاتووی پەروەردەکردنی منداڵەکاندا دووبارە زۆر زۆر بەخێر بێی سەر سەر و سەر چاومان هاتی. سپاس بۆ تۆ سپاس بۆ ستافت جوانت. سپاست دەکەین. ئیتر ئەوەی باسمان کرد لە بواری پەروەردە و فێرکردن ڕەنگە دڵۆپێک بێت لە دەریایەک. بەڵێ بە تاکید. چەندین پۆدکاست و چەندین بەرنامەی دیکەی بوێت بەڵام هیوادارین چەند خاڵێکمان خستبێتە سەر چەند پیتێک بە ئومێدی ئەوەی ئیدی پەروەردە لە ناو خێزانەکانەوە ڕێگە ڕاستەکەی خۆی بدۆزێتەوە. کاتێکی شاد و خواتان لەگەڵ.